بەسوودە بێت. وتمان باسی دۆخی هەرێمیش دەکەین، لەوێ چەند نمونەیەک باسەکەین. نازانم ڤیدیۆ بوو، نازانم چۆن. ئەمە هەولێرە. مەبەستم لە سەوزەکە هیچ نییە، گوێ مێرە. ئەوە signal ە، signal ەکە سەوزە، ئەوە roundabout مان هەیە، ئەو chevron ەکانی داناوە، ئەو عەلامەیەشی داناوە، ئەمەش کامێرەشمان هەیە. ئەوە خاڵێکی جوان، diameter ی roundabout ەکە گلەی لەسەری هەیە، خاڵێکی جوان. چیتر چی مشکلێکە بینن؟ ئەو پرسیارە زۆر مهمە. ئەوان لە roundabout ناچێت. من لەسەر roundabout تان پیشان هەیە، ستاندەری roundabout ئەوە نییە. ئەمە پێڵێن traffic circle، ئەو traffic circle و roundabout نییە. Roundabout standard ی خۆی هەیە، apron ەکانی ترێلا توانێت سەرکەوت، ینی مەجموعە ستاندەری هەیە. ئەوە roundabout نییە. وایە، ئەوە خاڵێکی جوان بوو، هەر سیماکەشی ناشرینە. یەکێکی تر، من بۆ roundabout دروستەکەین؟ ئێمە باسی چیمان کرد؟ وتمان intersection ەکان ئەەکەین بە roundabout بۆی conflict point نێڵین. Roundabout یش signalize نییە. تۆ کە signalize کرد، ئەی بۆ هەر بۆ خۆی نەبیانی؟ چیمان کرد ئێمە؟ هەر پێناسەکەمان قەڵب کردەوە. لە هەولێرەوە زۆرە بینم من. تەمان ئەمە وەکو باسم کرد، ئەمە ڕەخنە نییە لە هەولێر، نازانم لێرەشەوە چێ هەبێ، بەڵام ئەمە بە پێی ستاندەر، ئەم ستاندەرەمان نییە. ئەو چرۆخان تۆ لە بوارەکەی. لای شارەوانی مەفروضە خۆی شارەوانی بڕیار بات، بەڵکو دیزاینێکی چۆن بەبێ ئەوەی بگەڕێنەوە لەونەی کە من دیقەتم داوە، ئەم شوێنە بینێ حادیسی تیایە، ئیکا بە roundabout. چۆن ئیکا بە roundabout؟ بۆ مەجموعەی مەخڵوط دانێ، مەجموعەی مەخڵوط دانێ، هەر مەنزەری شارەکە. بەڕاستی من ئەو زۆر هینە بووم، زۆر disappoint بووم، چونکە زۆر زۆر مەنزەری ئەو شوێنە roundabout خۆ یەکێ لە هینەکانی چییە، جوانییەک ئەیا بەڕاستی بۆ شوێنە. یعنی ئەو کەسە، ئەو شۆفێرێک کە ئیبینێ relax ە، هەستەکەی لە حاڵەتی نەفسی هەست بە سەلامەتیەکە، هەست بە سەلامەتیەکە. بەس لێرە ئەم مەخلوقانەیان داناوە، باوەڕەکەی یعنی نازانی circle ەکە چۆنە. بۆچی؟ چونکە ئەم مەخلوقە بە گەرما و سەرمایە خەسارە دەعمەکە لێی ئەیات، توانی ئەقرتێ تێگەی چۆن shape ەکە هینەکە ناهێڵیتەوە، مەگەر خۆ چۆن بە سڵی ڕەحم پێشتر بۆ مەکەی پێ ئەزانی ئەمە ئەبێت. جوانە. لەگەڵ کاگاگرین ئێمە باسی green book مان کرد، ینی باسی green book مان کرد. ئەمە لە green book ە چەندین ستاندەرمان هەیە. بۆ نمونە لە هەنێ شوێنە لە هەولێر منە بینم dogbone مان هەیە، گەر بیستبێتان. Dogbone چارەسەری مەوزوعەکەکە، بەڵام ئەوە نییە، چونکە نازانم designer ەکانمانن یان ئەندازەی هاتوچۆ جاری وایە کۆنتترۆلی مەوزوعەکە. ئێمە بیرمان نەچێت ئەندازەی هاتوچۆ، ئەو مهندسانەی کە لەوێن من زۆر ڕێزم بۆیان هەیە، بەڵام ئەوان یەک دەرسی fundamental ی transportation یان خوێندووە، نەک traffic engineering نیشان. ینی transportation ەکەشیان fundamental ە. Transportation بەو فراوانیە، تۆ بێ ئیش لەسەر ترافیک بکەی، traffic management ی شارێکی وەکو هەولێر کە پایتەختە، بەو knowledge ەوە ناکرێ. بەڕاستی بایمە واقعی بێ، ئەمە لەوان کەمکردنەوە نییە، لەوان require ی بەکالۆریۆس ئەمەیە. ئێمە Federal Highway Administration مان هەیە. ئەوە. هەمووی پێکەوەیە. وەکو باسم کرد ئێمە دەستەیەکمان هەیە لەوێ، Federal Highway Administration مان هەیە، وەکو دەستەیەکە. ئەو دەستەیە بڕیاری دیزین و ئەم بابەتی هاتوچۆ، ئەندازەی هاتوچۆ لای ئەوانە، لەوێ وەشۆڕە بێتەوە بۆ لایەنەکانی تر بۆی کاری لەسەر بکرێ. بۆی من حەزم کرد ئەوە پیشان بەم، ئەمجار لەگەڵیشە ئەوە ڕاندەم. تەمان ئەوە کارمەڵ، ئەوە ئەندیانایە، ئەو شارێکە باسم کرد لە ولایەتەکەی منە. ئەنی roundabout مان زۆرە لەوێ، بەڵام سەیرە و ستاندەرەکە. ئەمە تەمان بۆیاغ نییە، ئەم سوورە، ئەم سوورە بچووکەتان بینیوە لێرە، ئەو لا کێشەیە. من نەموت ئەمە بەکاربێن لە جێوە، من باسی dog bone م کرد مەسەلەن کەمتری ئەوێ، باسی Green Book م کرد، چارەسەری ترمان هەیە. من بەڕاستی نایەمێسە وەکو ڕاوێژکار ئەوە حلکەم، ئەو بابەتێکی ترەوە پرۆژەیە، بەس تەنها ئاماژەم بەوە کرد پێناسەی roundabout لە قاڵبی خۆی دەرنەکەین. ئەمە قاڵبی خۆیەتی، بەوەی تر ناوترێ roundabout. مەبەستەکەی منم. لەگەڵتان نمونەم هەیە لەسەرەوە، من ڕسمێکی پیشان هەیە چی نەسەرەوە. وای وای وای. ڕاست، من لەگەڵتام. باسێکیش هەیە لەسەرەوە. ئێستا لە ئەمریکا ئێمە بەڕاستی خۆمان لە ئەین لە دروستکردنی lane ی تر یان extension کردنی هینەکان، management، focus ەکەن لەسەر management، manage ی کەین ئەوەی کە هەمانە، لەسەر ئەوە کار بکەین. هەم تێچوەکەی کەمە، هەم intelligent transporting system مان هەیە کە زۆر ئیشەکەی بۆ ئاسان کردوین، کە لێرە زۆر ئیشی لەسەر ناکەین بەڕاستی، ئەویش لایەنێکی ترە. بەڵام هەر حەزم کرد لێرە باسی ئێمە road user ەکانمان کرد، safe road user وانە. ئێمە هەموو road user ەکانە بێ سەلامەت بن. باسی ئەم پەڕینەوەی و ئەو چوارگۆشە بوو، چوارگۆشە بچووکەیە. تەسەورەکەی ئەوە ئێمە کاشیەکمان هەیە زبرە بۆ نابینا، کاچێتە سەری هەستی پێکە، ئازانێ شوێنی پەڕینەوەی لەگەڵ یا تەمان، ینی کە زانی شوێنی پەڕینەوەی ترە ئەوەستێ، ئەو جارە پەڕێتەوە. کە ئەشپەڕێتەوە بەسەر ئەو سوورەیە، ئەوە خشتە وەکو بیارتۆنە هەستی پێکانی، ینی حساب بۆ ئەوە کراوە. مەبەستم چییە؟ ئێمە focus ەکەمان لەسەر هەموو road user ەکانە، تەنها دیزین بۆ سیارە ناکەین. بەڵام لای خۆمان بەداخەوە هێشتا ماومانە، بەڵام safe system ەمان باتە ئەو ئاست. هەنێ ڕسم هەیە لێرە، ئەوە تەکێ وانێ، ئەو دەربەنە وایە. تەمان لێرە لەوە چێ هیچ نەبینی، بەڵام با ڕسمەکە تۆزێ زووم کەم. کێ هیچ بینی؟ من جەختم لە شتێکی تر کردەوە. مناڵەکە بینن، ئەو قازی بەدەستەوەی، ئەوە بووکەڵەیەکی بەدەستەوەی، ئەوە مناڵ ڕووی کوردە تەمەن. ئەوە سەلامەتیە؟ من تەمان داتای مناڵیشم لایە، چەند مناڵ لە ڕووداوەکانە پیاچن. ئەوە یەکێکە لە خەلە هەرە گەورەکان. ئێمە لە یاسای هاتوچۆشە کە باسی پێکهاتەکانی سەلامەتیەکە، seatbelt ی تیانە، هینی تیانە، ئەوە کە child restraint، کورسی مناڵی تیانە. چۆن؟ باسی layer ەکانمان کردوانە. ئەمە layer ێکە، ئەوە کە تۆ جەنابە باسەکەی ئەوە لەوەچە layer ێکی کە بێ وانە. ئەبێ ئێمە لەسەر هەموو layer ەکان کار بکەین. بۆیە من ئەم ڕسمانم داناوە بۆی هەمومان بێکەوە بیرکەینەوە. من layer ێکم بینیوە یا دوانە بینیوە، تۆ دانیش کای بینی، هاوڕێکمان دانیش کای بینی. ئەبێ بە چاوی مشتریەوە سەیری ڕێگاوبانەکانەوە. نا تۆ ئەگەر سیر بکەی بۆ نمونە ئەم guardrail ەمان هەیە لێرەوە نیە؟ ئێستا شوێنێکە پیشان هەم ئەو guardrail ەمان نییە، ئەو guardrail ەی خۆمان ئەزانین ئیسفادی چێت، دوای باسەکەین. Shoulder ەکانمان هیچ pavement marking ی شتیان نییە. ئێمە یەکێک لە فاکتەرەکان کە لێرە باس کراوە، باسی نەک خەت و خطوتەکە، باسی پانی ئەو خەتەی ئێراکە. ئەو پانیە ئەگەر بێت و لە 8 ئینجەوە بیکەی بە 12 ئینچ چەند سوودی هەیە؟ ئەگەر نەوبێ چی؟ ئێمە هەر نیمانە، یعنی ئەگەر باسکەین لێرمان زۆرە لێر. باشە، بەس مرور پێویستی بە یاسایە کە غرامەی تۆەکە وە نییە؟ ئێمە لە یاسای هاتوچۆ، بۆیە چوومە سەر سەرچاوەکە، کێشەمان هەیە لە یاسای هاتوچۆە. من خۆم ئێستا توێژینەوەکم بەدەستەوە لەسەر یاسای هاتوچۆ. یاسای هاتوچۆ چەندین کێشەمان هەیە لەوێ. ینی ئێمە WHO بە پێنج فاکتەر زیاتر هەموو وڵاتان هەڵەسەنگێنە بزان سیستمێکی سەلامەتی هەیە یان نه. لەو پێنج فاکتەرە ئێمە لە هەر پێنجە خەلەلمان هەیە. ڕاست ئەزانم کوێ؟ ئەو لە پشتەوە دایرەی باجە زەریبە، ئەمە ناو کۆڵانەکانە گردە بڕاوەکەن. وتم باسی دراسەکە ئەەکەین کە شار گەورە ئەەکەین. ئێمە trip generation مان هەیە، manual ە ITE دەریەکە. تۆ هەر دەستگایەک، تەنانەت دەلاکخانەیەک دانی لە شوێنەکە، ئەبێ حسابی ئەوەت کردبێت چەند trip دروستەکە، بە پێی ئەوە parking دانی. تۆ دایرەی زەریبە و جنسیە و پاسپۆرت و هەمووی ئەلەوێایە، کۆڵانەکان پڕ بوون. ئێستا من شتێکی کەشتان پیشانێم لەوێ. ئێمە ئەگەر بێت و باسی پێکە ئەوانەی کە involved ن، باسی پلاندانەرەکانمان کرد. پلاندانەر ئیش لەسەر trip generation ەکە، ئەگەر بێت و ئیشان لەسەر کردبێ با 20 زانکۆی لەوێدانە گرنگەوە ئیشی لەسەر کرابێ، بەڵام ئێمە نەتیجەکە بین کە ئیشی لەسەر نەکراوە، ئەوە نەتیجەکەیە. هەوڵمان ناوە مێتۆدۆلۆژیەک دانێن بۆ TIA و ئیش ئەم بەتایبەتی مستثمرەکان زۆر حکومەتیش شەکە تۆزێک هی نەکا بۆیان، ئەوان یەکسەر خۆیان ئیجازە ڕۆ دەستکەن بە پرۆژەکان. ئەوە ئالێتێکی بە زۆر زۆر مهمە TIA بەکار. گفتوگویەکمان هەبوو لە ماوەیە لەگەڵ برادێرێکە لە دەسەڵات هەیە، باسی مقارنێکی بینی خەڵکی خۆمان و ئەمریکای کرد لەگەڵ وڵاتە غەربیەکانە ئەوروپیەکانە. باسی ئەومان کرد هاوڵاتی ئێمە زۆر باشترە، بەڵام یاساکەمان پۆڵاین نییە. لەوێ یاساکە پۆڵاینە، خەڵکەکەی بەقە ئێمە باش نییە. ینی بەڕاستی ئەو شلکردنەوەی لە یاساکەیە کێشە بە هەمومان دروستەکە. من پیادە ڕەو بووم، ڕسمم گرتووە، نەمەزانی بە کوێ بڕۆم، چوومە سەر جادەکە. ئەمە وەکو pedestrian من safe م؟ ئەی کەمەندامێک بیەوێ بڕوا بۆ ئەوێ چیەکە لەوێ؟ جا بێ یەکێکە خۆی مەشغوڵ کە ئێمە تەمان لای ئێمە paratransit مان هەیە، هەموو کەمەندامان حکومت fund یەکە، نامەیەکە نێرێ یا تەلەفۆنێکیان بۆکە، پاسی حکومیە یە هاتوچۆ پێکە و بازاڕی پێکە. بەرحاڵەوە ئەمان باتە شوێنیشکە. بەڵام ئەگەر سیر بکەین هەم کێشەی پلانمان هەیە، هەم کێشەی road user ەکانمان هەیە. سەر لەوێ ڕووداوێک ڕووبا ئەوە قەزا و قەدەر نییە، ئەوە هەڵەیەکە هەمانە، وانە؟ ئەمە کە لە شەستەوە ڕێ بۆ سەرچنە خۆی ڕسمەکە قساکە، پێویست ناکە من هیچ بڵێم. خۆی سامەکەش غەڵەتە، چونکە ئەمەش هەر ڕێگایە، بۆیە دوان بایە و بزانن خەڵک بۆ شوێ ڕۆ. لەو شوێنەشە ئەو ینی پەیوەستانی سیارەکانیش. ئێستا شتێکی کەتان پیشانێن. ئەمە لێرە تەمان من زۆربەی کات حەزەکەم بە پیادە بڕۆم بۆی بە چاوی پیادە شتەکان ببینم. ئەم برادەرە مەجموعە شتی لەوێ داناوە دارە. ئەمە دەستگایکی حکومیە کە شارەوانی کەوە نیە. دارەکە ڕێک لە ناوڕاستی باشە ئێمەمانەوە ناو دنیا سلێمانی سەوز بێ، سەوزەکەی زۆر جوانە، بەڵام بەو شێوە ناکرێت. ئەوە شوێنی دار نیە، ئەوە شوێنی پیادەیە، چونکە ئێمە دیزاینەکەین وتمان بۆ هەموو road user ەکان. ئەوە پێمانەڵێت تەنها دیزاین بۆ سیارە کراوە، وایە؟ جا لە هەمووی خۆشتر دارەکانیش سیانە ناکرێن. ئەوە من ئەوە هەر چوومە پێشتر تۆزێک، ئەم دارە لەوایە، عەلامەیەکی لەوایە، ویستم ئەو عەلامەیە ببینم، زانم عەلامەیە چیم پێڵێ. باشە، چوومەتە پەنایەوە، هێشتا نایبینم. دارەکەم لابرد، سەرم کرد، ئەڵێ تاسەیەک لەوێ هەیە. تەسەور کە من شەو بە خێرایی جادەکە ئەڕۆم، ئەو عەلامەیەش نابینم، من بە ڕۆژ نایبینم وەکو شەو. ئەو سیارەی بەسەری ئەوە سیانێ. ئاخر یەکێک لە پێکهاتەکان باسمان کوردمان نۆژەنکردنەوە ئەوە ژەگرێت وایە. ئەوە تاسەکانە تەمەن دیلان نەهاتوانی یاخوا بەخێر بێت. ئەمە تاسەکانە لێرە ڕەنگی سوورەکرێ، لە هەولێر ڕەنگی شکاکرێ زەر دەکرێ، لە دهۆک ڕەنگی شکەیە. ئێمە باسمان کرد تەمان بۆ دیلان خان ستاندەری METCD م بۆ نارد، چونکە مواصفاتی عێراقی لەسەر ئەوەی ئیشەکە بەم شێوەیە ڕەنگ ناکرێ. جاوە چەند travel time کەمەکاتەوە، چەند خێرایەمان خێرایی کەمەکاتەوە، بەڵام چەند rear end crash، بڵێن ڕووداو لە دواوە چەندێک دروستەکە. ئەمە بە ڕۆژ مەیبینە، بە شەو سەیری وەزعەکە بکە و سەیری وەزعەکە بکە کە منێک بۆ نمونەوە چەند ساڵێکە ناوتمەتەوە، نازانم تاسەی لەوایە و شەو لێ خڕم چیم بەسەرێ. وانە تۆ بێ حساب بۆ all road user بکەیت. بە هیچ شێوەیەک نابێت. وای تەکنیکی ترمان زۆرە، بەڕاستی تەکنیکی ترمان هەیە، هەنێکی لەوێ لیست کراون، بەڵام تەکنیکی ترمان زۆر. ئەوە هەر تاسەکەیە، ویستم تەرکیز بخەمە سەری لێ هەنێک باسی بکەین. ئەمە مەوزوعێکی تر، ئەمە هەر بۆ شۆسەکە ئەوەی کێشەیە، parking ەکە نازانم، من نازانم ئەگەر ئێمە مەجالین خەڵک پارکە بۆ پارکە management ناکەین، بووە هێڵکاریی بکەم بزان خەڵکە بڵێن بەو شێوە بوەستە. ئەم کابرای چۆن وەستاوە، ئەویان چۆن وەستاوە، چەند لە lane ەکەی بردووە، وانە؟ ئەنی parking management خۆی بابەتێکە، ئەویش لەسەر دەبێت، من دڵنیاتەکەمەوە. باش چرۆخان، با من لەسەر یەک قسە بوەستم. وتر ڕێگاوانەکەمان زۆر خراپ نین، بەڵام ئەو designer ێک کە ڕێک ئەم دیزایناکە ناکرێت لە تەندەرەکەیە parking management یشی تیاابێ، وانە؟ بۆ بەشێک نییە بۆ pavement marking، بەشێک نییە لە دیزاینەکانمان مەسەلا. بۆیە ئەچێتەوە engineering ەکەش. بۆیە من چرۆخان، بۆیە من جەختم لەوە کردەوە بە چەمکێک بە تەنها غرامەکردن چارەسەر نییە، ئەبێ لایەنەکانی تریشی لەگەڵا بێ. ئەوە ئێستاتەوە ئەمە لێرە بە غەرامە چارەسەرەکرێت، وانە؟ دیزاینەکە حسابی بۆ ئەوە کردووە، بەڵام کابرا هاتۆ ئیسیغلالیەوەی وەزاکەی کردووە، بەڵام لێرە لە دیزاینەکەشە خەلەل هەیە بەڕاستی. بەڵێ، ئەو نۆژەنکردنەوەکەیە، بەڵێ. وای وای نەنەوە لە ڕسمەکەی دووەمە جەختم لەوە کردو، تۆ سەیرکە. ئەوە من بە کوێ بڕ؟ ئەخ ئێمە وتمان criticize ی کەس ناکەین، ڕخنە لە کەس ناگرین، on purpose نییە. ئێمە سیستمێکی سەلامەتمانەوێت. چی لایەنێک خۆی بە پەیوەندی دارەزانێ با ئیشێکمان بۆ بکە، بە یەکەوە ئیش بکەین. ینی ئێمە ناڵین خوانەخواسە ئەو لی نازانێ، ئەوەیە بەی شێوەیەکەوە ناڵێن. مۆزاکە زۆر گرنگە، بڕیارەکانی زۆر گرنگن. بەم شێوە سیستماتیکی کە چاک بکرێ، بەڕاستی من هەموو جار ئەڵێم ئێمە کە بڕیارمان بەدەست نەبێ باسی safety بکەین، هەر دەردەدڵ بۆ یەکترەکەین. بەڵام ئەگە بڕیار بەدەستمان لەگەڵا بێ، بڕیار با لەگەڵیا چۆن چاکی کەین، ئەو کا دەبێت دیێتەوە لە ئەرزی واقعی بینین. بەڵام بەڕاستی من case study ەکانیش، ئەم case انەی کە حەزم کرد پیشانی بم، هەمومان وەکو ڕقیبێک هەر یەکە و بزان هەنێکمان هەیە دایری معنی خۆمان نەدۆزینەوە لێرە، بڵێ کاکە بۆ وا بکەین، با چاکی کەینەوە، هیچ نەبێ ینی خۆمان بینە ڕقیب بەسەر خۆمانە. ینی هەنێک هەڵە هەیە بەڕاستی هەڵی زۆر زۆر سەیرن. با من ئەم تۆزێک ئەیگوێزمەوە بە سەرێکی ئەمە بکەین. ئێمە ئەگەر MUTCD مان وەکو MUTCD ئەمە manual ێکی ستاندەری هینا signage ە، نانا هەر سپیە، خۆی سپیە بەڕاست، کەواتە سیانە نەکرا وانە؟ چکە مازانیەوە signage بەو شێوەیە نەک بەو شێوە. سەیری ستاندەری بەرزەکەی ئێمە وەر ستاندەر نیە تامان، ئێمە زانین دەرەوەی شار 5 feet ە، ناو شار 7 feet ە minimum، ئەوانە ستاندەریش نیە. ینی ئەمە منطقەی گەلی و ئەو ناوە بوو، زۆر بەلامەوە سەیر بوو، چونکە ئێمە گەشتیارمان هەیە لەوێ، شارەزای منطقەکە نییە، گەشتیارێکی زۆر ڕوێ ئەکەن ئەوێ و بە شەویش بەوێ بڕۆی light یش تیا نییە، چی ئەبینن؟ چی مشکلێکە بین لەوێ؟ سەیری هێماکەن. ئەگەر من شارەزانە بم کوێ ئەگرم؟ لێرە، ئێرە ئەگرم وانە؟ چکەمە پێم ئەڵێ ئەم لا بگرە، عەلامەکەمان پیاوە، ئەمەیان تەواوە، بەڵام ئەمەیان ئەم نێرە بۆ ئێرە وایە. ینی ئەمە حەزم کرد guardrail ەکە پیشان بم. بەڕاستی guardrail ەکانی ئێمە زۆربەی ئاواکرێت. نمونەی guardrail ەکەمان بینی لە safe system چۆن. ئەمە لێرە گەسیارەی لێ بە ئەچێتە سەری وایە، نەک سەدمەکە هەڵنامژە، هەرە چێتە سەری. تۆ بەو شێوەی دیزایانی کە بێ بە spring ناچێ بەناوێ. ئەوەی کە چوو بەناوی من فۆرتەکەم بینی لە وازان لای تاسونجە بوو، هەر ئەوە خەڵکە کوژەیانی. بەو شێوێش ناکرێت. تون و تێڵەکەشی ستاندەرمان هەیە، بەڵام لای خۆمان پەیڕەو ناکرێت. ئەمە guardrail ێک بوو، منم ستاندەرم لەوی شوێنە نەبینیوە. ئێمە هەمان بۆ کۆنا، ئەوە ئێستا لە ئەمریکا بە هیچ شێوەی تەنفیز ناکرێت، چونکە پەیڕەوی safe system ناکا بەڕاستی. نەنتیای نییە وایە pavement marking سیانە ئەکرێت، دوایەوە beads ی تایبەت بەکارێنێ، جۆری بۆیاغەکە، adhesion ەکەی بە پێی ستاندەرەکرێ، reflection ەکەی، ینی بابەتێکی فراوانە، بەڵام خاڵێکی گرنگ بوو، دەست خۆش. ینی ئەوە بزانم هەر guardrail ەکەی بزانم ئەمە لێرە ئەو جۆگەیە، مانی من ئەگەر بێت و لە دەستم وەرگێ بچمەوە جۆگەیە و هەر وێرانە بم وانە؟ ئەوە لە clear zone ە safety مان لەو clear zone، لێرە هەر clear zone مان هەر نیە. ئەنەوە یەکێک دەرچێ یەکسەر تیاچ، هەر وەڵامی مۆبایلەکە باتەوە تیاچوە وانە؟ نازانم ئەگە شارەزام لای تونێلەکە، من ئەبێ لەوێ stop line ێکم ئەبێ لەوێ بوەسم، بەڵام خۆی stop نییە، عەلامێکی stop یان داناوە، بۆ نازانم. بەس stop لە لای stop line ەوە وەستێ وانە؟ ئێمە دایانێ لە ناچاریە ئەو دانراوە، ئەو لادانەش ببوورەوە لەبەر ستوری ترافیکەکە بوو، ئەوەی کە obstacle ەکە لە پێشتەوەیە بە ستوری ترافیکەکەیە بۆی کە سیارە ببینی پێشەوە شتێک هەیە. کەواتە بێ بە attach بێ بە ستونەکە. ئاخر لە مەسافەیەکی دوورەوە بۆی دانراوە. سەری chevron ەکە ئەو دوانە ڕێک بە تەنیشت یەکەوە. تەبان ئێمە دانانی chevron ستاندەری خۆی هەیە، ئەبێ لەگەڵ لارکردنەوەی light ەکە و عمودی بێ لەسەر chevron ەکە. ئەمە ئەو دوانە بە تەنیشت یەکەوەن مەسەلەن. ینی سەیرە ڕەنگی chevron ەکە، سەیرە ئەو ڕەنگەکە کامی ستاندەری عێراقیەوە، سەیرەوە بکە. ئێوە ما ئەو هەموو چەشنیە بۆ ینی ناڵێم MUTCD یەکێکە لە شتە گرنگ. ئەمە ستاندەری عێراقی ئەمەیە، ئەو دوانە ستاندەری عێراقی نین، من دڵنیام لەوە، ئەوە ستاندەری عێراقیە، بەڵام ئەمە دانانەکەی غەڵەتە، ئەوە ڕەنگەکانیان هەر sign ەکە خۆی غەڵەتە. ڕاستە. من لێرە حەزم کرد مقارنەیشکی ئەمە ئاخیرەکەیەتی ڕێبازی تەقلیدەکەی کە زۆربەی ئێمە پەیڕەویەکەن لەگەڵ ڕێبازی سیستمی سەلامەتە. ئەمە لێرە ڕێگریکردن لە پێکدادان لە سیستمە تەقلیدەکە، بەڵام لێرە ڕێگریکردن لە مردن و برینداربوونی سەخت، باشترکردنی ڕەفتاری مرۆڤ. سەیری کەم ئێمە میدیاکانیشمان و پۆلیسی هاتوچۆ و لایەنە پەیوەندیدارەکان ئەڵێن کاکە کابرا خۆی غەڵەتەکە من چی لێ بکەم با بخۆی جەزاکەی وەرگرێ. سیستمی سەلامەت کار لەسەرەوە ناکەڵێ نا مرۆڤ غەڵەتەکە، چونکە سیستمی هاتوچۆ بۆ مرۆڤ توانەکانی مرۆڤ دیزاین نەکراوە، بۆیە بێ ڕەچاوی بکەی و کاری لەسەر بکەی. کۆنترۆڵکردنی خێرایی یا کەمکردنەوەی سیستمی وزەی جوڵە، ئەوەی kinematic energy یەکە وانە. ئەمە زیاتر تەرکیزەکەینە سەرەوە چونکە گەر ڕووداوەکە ڕوویە بۆی کوشندە نەبێت. تاکەکان لێرە بەرپرسن، هەر ئەڵێن شۆفێر، بەڵام لە سیستمی سەلامەت ئەڵێ بەرپرسیارەتەکە هاوبەشە، تەنها شۆفێرەکە هەڵی ناگرێت. لێرە ئەمە کاردانەوەیە، بزان چەند ڕووداو لە شوێنەکە ڕوویاوە و ئەوجار ئیش لەسەرەوە بکەین. بەڵام لە سیستمی سەلامەت ئەمە پێشوەختە بێ بزانین کوێ سەلامەتە کوێ سەلامەت نییە و کاری لەسەر بکەین. بۆیە جێبەجێکردنی ڕێبازی سیستمی سەلامەت بەرپرسیارەتی هاوبەشی ئێمەیە و هەمومان ڕۆڵمان هەیە تیایە. هەر ئەوەی کە بچێتە سەر جادە خۆی هەر ڕۆڵیشی هەیە. سفرکردنەوەی مەرگ لەسەر ڕێگەکەمان ئەبێ ئامانجمان بێ و سیستمی سەلامەتی پێمان ئەڵێ چۆنیک.